کاری بنێشکردن لە وەرزی هاوینا ئەنجام دەدرێت لە ناو وەرزی هاوینشان لە گەرمترین مانگەکانیان. ئەویش بۆچی؟ هەتا وەکو پلەی گەرمی دەرەوە بەرزتر بێت، ئەو مادە لینجەی کە لە ناو قەدی داری قەزوانا هەیە پلەی چڕێتی خۆی زیاتر و زیاتر لەسدەسەدات، ئەو کاتە توانەوەی زیاترەکات خێراتر ئەو چاڵۆ قۆزاخانەی کە ئێمە پێڵین کۆچەڵە لەسەر دارەکە جەگی کراوە پڕی ئەکات، کە ئەمە شێکێکە لە گرفتە هەرە گەورەکان. لەبەر ئەوەی هەتاوەکو پلەی توانەوەی خۆی زیاتر بکات ئەم مادە لینجە، دارەکە زیاتر و زیاتر تووشی وشکبوونەوە ئەبێت، تووشی لاوازی ئەبێت. ئەگەر بەردەوامی پێبدەی دارەکە بە یەکجاریش لە ناوچێت، هەروەکو چۆن مرۆڤێک لە وەرزی هاوینا بریندار بێت و تووشی خوێنبەربوون بێت، ئەستەمە دەستگرتن بەسەر خوێنبەربوونەکەیە. بەڵام لە وەرزی زستانە پێچەوانە ئەبێتەوە، ئەمیش هەر بە هەمان شێوەی بریندارکردنی لەشی مرۆڤ بەبێ لێی بڕوان. کاری بنێشت یەکێکە لە پیشە و نەریتە کۆنەکانی کورد کە بە مەبەستی بازرگانی ئەنجام دەدرێت. ئەم کارە لە گەرمترین وەرز و مانگەکانی ساڵ لە سەرەتای وەرزی هاوین و لە مانگی حوزەیرانەوە دەست پێدەکات. کاریگەری کاری بنێشتکردن لەم سەردەما جیاوازە لە سەردەمانی ڕابردوو، ئەویش بە هۆکاری گۆڕانکاری کەشوهەوا. گۆڕانکاری کەشوهەواش لە بەرزبوونەوەی پلەی گەرمی، درێژبوونەوەی وەرزی گەرمی، کەمبوونەوەی ڕێژەی دابارین و هەروەها خۆڵبارین و کەمبوونەوەی ئاوی سەرزەوی و ئاوی ژێرزەوی و بە بیابانبوونی بەشێکی زۆری خاکی کوردستان کە بەرەو بە بیابانبوونە ڕوا، بۆیە ئەوش هەم بە هەمان شێوە بەهۆی گۆڕانکاری کەشوهەوایە. بۆیە وەکووتمان کاریگەریەکان لە ئێستا زیاترە و زیاتر کاریگەری لەسەر داری قەزوانەکە جێتێڵێت، وەک ئەوەی کە لە دیمەنەکانی شادیارە دارەکان زۆربەی بەرەو وشکبوونە ڕۆن، هەر خۆی بەرە وشکبوونە ڕوادا. تووش ئەگەر لە وەرزی گەرمیا و ئاوەی بچنی هێزی لێ ئەبڕیت، ئەگەری شوشک نەبێت دا ئێستا بە تەمەنترین زیندەوەر لەسەر زەویا درەختە. بەڵام ئەگەر تۆ ئاوی و دارە بچنیت، تەمەنی ئەم درەختانە کورترەکەیتەوە. ئەگەر لەو کاتەی شاوچک نەبێت، تەمەنی درەختەکان کورترەکەیتەوە، ئەو کاتەش بەو شێوازە دروست نابێتەوە کوتمان بۆ هۆی گۆڕانکاری کەشوهەوا. و یەکێکی تر لە کاریگەری خراپەکانی بنێشتکردن ئەوەیە ئەو دارانەی بنێشتی لێ یەکرێت بەروبوومی نامن. ئەو دارانەی کە بنێشتی لێ یەکرێت قەزوان، ئەو بەرەی کە پێی ئەوترێت قەزوان، ئەو بەرەی کەم ئەبێتەوە یا هەر نایگرێت. ئەمەش بە لایەنێکی تری ئابووری کە خەڵک لەوانەیە بەکاری بێنێ بە چەند ڕێگایە سوودی لێ ببینێ باشترە لە بنیشتەکەش. وەلایەنێکی تریش ئەوەیە کە زیادبوونی ئەم درەختە کەمەکاتەوە، ئەمەش ئەبێتەوە هۆی کەمبوونەوەی ڕووپۆشی سەوزایی. وە گۆڕانکاریەکان، گۆڕانکاریە کەشوهەواییەکان جیهانیە و کاری زۆرترین کاریگەریەکانی لەسەر وڵاتانی ڕۆژهەڵات و کوردستانیش بە تایبەتی، بۆیە کاری بنیشتکردن ئەبێتە هۆی کەمبوونەوەی ڕووپۆشی سەوزایی. لە بری ئەوەی ئەمە هەوڵی زیادکردنی ڕووپۆشی سەوزایی دەین، پێویستە ئەم کارانە ڕابگرین بۆ هێشتنەوەی ئەو ڕووپۆشە سەوزایانەی کەون. بەڵێ بەدڵنیاییەوە کاری بنێشتکردن یەکێکە لە هۆکارە سەرێکەکانی وشکبوونی بەشێکی زۆر لە دارە قەزوانەکان، وەک نمونەکان کە لە پشتەوە دیارە. هەمووی کاریگەری بنێشتکردنە لەسەری کە تۆ و ئاوەی ئەچنیت هێزی لێ ئەبڕێت، هێزی لێ ئەبڕێت و خۆی وردە وردە وشک ئەبێت. ئەگەر لەو بۆ نمونە لەو ساڵی شا وشک نەبێت، نمونەکان هەمووی دیارە. ئەگەر لەو ساڵی شا وشک نەبێت، ئەوە بچەند ساڵ دوای ئەوە وشک ئەبێت، تەمەنی دارەکە کورتترەکەیتەوە.
بدرجه به شیوهی که گشتی حتی که یسته بده خواه دراسه که میدانی نکره با جمعه رو بدی او درخته که لکنسانه هست والله متوانیم به شیوهی که گشتی بلین به صدان دوانم زوی کنسانی ده پاشیوه هر یک که شاخکانی قندیل و شاخکانی قرداخ و شاخکانی پینجون و امشوه نشی که یسته ایمه لیرین شاخی با ما روبری که چاکی زویکانی ده پاشیوه یکی که لو درختانی که سروشتی اره جوانتر کردوه بلام حتی استا به شیوکی گشتی هیچ دراسه که تایبت به روپیوی دارکان یا خود روپیوی او زویه که درختکانی که نیجره اتیار سوز بوا حتی استا بردستنی مداخل تایبت به شاخی به ما جمعه در قزوانه کن نتوانین به دیاری کلاوی بلین اوانه در قزوانه بلام به شیوکی گشتی روبرکانی اتوانین به تخمین کردیم به بلین که روبری صدان دونم به هر یک لوانه که او زویه دا پوشیوه اتوانیم بله حتا که شاخی بمو به تایبت اگر گرندی با مجاله بدری نسبه که زور به دیاری کراوی تا که 200 دونم 300 دونم اتوانیم بخمولینین که زویه هم سروشت جوانی دا پوشیوه.